سڵاو لە ئازیزان و خۆشەویستانی تۆڕی میدیایی ڤار لە هەر شوێن و جێگایەکن سڵاوتان لێبێت سڵاوەکەی من لە شاری سلێمانیە بۆ تەواوی ناوچەکانی هەرێمی کوردستان ئەو شەپۆلی کە ئاماژەم پێکردبوو وتم بەهێزە سوپاس بەخوا ئێستا گەشتوتە هەرێمی کوردستان و پێشبینیمان وایە کە لە کاتەکانی نیوەڕۆی ئەمڕۆ بە دواوە ئەمڕۆ یەکشەمە هێزی شەپۆلەکە بەگشتی وردە وردە دەست پێ بکات و چالاکی هەورە بروسکە و بارگاوێبوونی هەورەکان و کەڵەکەبوونی هەورەکان بەگشتی لە هەرێمی کوردستان دەست پێ بکات ئەم هێزی شەپۆلەش بەگشتی لە نیوەڕۆکە دەست پێکە هەتاوەکو بەرەبەیانی ڕۆژی سبەی دووشەمە بەردەوامی بێ بۆیە لەم مەودایەدا ئەگەری بارانی زۆر زۆر باش هەیە ئەگەری ڕوودانی هەورە بروسکەی زۆر توند و چالاک هەیە و هەروەها ئەگەری بارینی تەرزەش هەیە و چەقی شەپۆلەکەش وەکو وتم ڕەنگە لە بەشێکی ناوچەکان بێت لافاویشی تیا ڕووبدا وەکو کۆیە و هەروەها وەکو بەردەڕەش و دەوروبەری پارێزگای هەولێر و ئیدارەی سەربەخۆی سۆران و ئیدارەی ڕاپەڕینیش بە هەمان شێوە لەگەڵ بەشێکی پارێزگای سلێمانی ئەگەری بارانی زۆر باش هەیە لەگەڵ هاتنی لافاو لە چەم و دۆڵە نزمایەکانیش و ئەم بارانەی کە دێتیش بارانێکی پڕ ڕەحمەتە بارانێک نییە کە جێگای مەترسی بێت و ترشە باران بێ هەر کاتێک من چا چاوەڕێی بارانەکەکەم ببارێت و ئەو بارانە ڕەحمەتەم بەرکەوێ ئەگەریش ڕۆشتنە دەرەوە باران بوو چەترەکەی ڤار بەکاربێن و ترسی بارانەکەشتان نەبێ واللە اعلم هەر شاد بن.